کاتێک کە مامۆستا ڕەمەزان خوای خۆش بێ کوشتیان، خوا بە شەهیدی قبوڵ کە، یەکێک لە منداڵەکانی کە ئێستا گەورەیە تەمەن درێژ بێ، منداڵ بۆ کاتە، دایکی مامۆستا ڕەمەزان خوا لێی خۆش بێ بە دیار قەبرەکەوە وەستاوە، دیار قەبری کوڕەکەیەوە پێشەوەی دفن کرێ ئەگریا بۆ کوڕە جگەرگۆشەکەی، خوای گەر بە شەهیدی قبوڵ کە. مناڵەکەیش ئەگریا، وتی نەنە گیان ئیتر من جێگای باوکمە. نەنە گیان ئیتر ئەوە ماڵی باوکمە، ئیتر باوکم نایەتەوە لای ئێمە. نەوەڵا لایەتەوە تەواو. ڕۆژێکە بێ ئێمەش ئابەو جۆرە ئەم دنیای بەجێ دەهێڵین، ماڵەکەمان دەڕاتەوە ناو گۆڕستانەکانەوە، لەوێش ئەو کاتە کردەوەکانی خۆمان پشتیوان بەخوا دوای فەزڵی خوا فریامان دەکەوێت. جا بۆی ئینشاڵا نامێک کاتان زۆر لێ بگرم، دوعای خێر بۆ مردوەکان بکەن.